لکاتی پیویزا چک حل بگرنو شان بشانی پیش مرگا برگری لشارک بکن لبرانبر او دلسوزی هاولاتیان فرمانده هزکانی برگری و فریا کوتن تأکید دکاتو پشتیوانی کرکوکی کن با اوان گورترین وریان پیدا بخشو بردوام دبن لبرگری کردن تا دواتشتی داعش لناو دبن تعداد بازنی پشتیوانی کردن له زکانی پیشمرگی کردستان لاین حوالاتیانی شاری کرکوک و فراوانتر دبید با او مبستش چین و توشکانی شاری کرکوک سردانی له زکانی پیشمرگیان کرد لسنگرکانی برگری و رای گنی کمک و هاوکاری به زکانی پیشمرگا هاوکات آمده خوشان در بری کارکات یک پیزد بکات آنش بس نبرکان و شانبشانی برا پیشمرگکانیان بجنگن حاتین بسر کردنوی هزی پیشمگی کورسان لسنوری تل ورد ما بس لحات نکیش معنوی پار پشتیا وکو خوب بخشی دفاع لهزی پیشمگی بکین آماده این تادو دلوپی خور من دفاع لبستی خاکی کورسان بکین دفاع لهزی پیشمگی بکین اگلان برزان حاتین آماده این شنبشانی هزی پیشمگی پارێزگاری بکەین لە دوا بستی خاکی کوردستان ئامادەین تا دوا دڵۆپەخوێنمان قوربانی بین لەپێناوی کورد و کوردستان ئێمە زۆرمان بینی لەم شتە ڕەت بوو بەسەرمانە ئێمە ئەنفال کۆری پێمانەدا ئێمە خانوستان کۆری پێمانەدا ئێمە تاڵان کۆری پێمانەدا ئێمە بەم شێوە کۆڵ نادەی بۆ ماناگە دڵخۆیان خۆشکەن بڵێ خاکی کوردستان داگیرەکەین ئەوە خەو خەیاڵە لایەوە ئێمە وەک کاسبکاران و فیتەرانی گەڕەکی ڕەحیماوە هاوکاری ما هنا و بۆ برا پێشمەرگەکان و هەموو کاتێ ئێمە حازرین ڕوحی خۆمان فیداکەین بۆ بستێکی خاشی کوردستان و هەروەها ئەو برادەرانە هەمومان هاتووینە بۆ ئێرە پاڵپشتی خۆمان دووبارە و سێباراکەینەوە هەتا قەترێ خوێن لە ژیانمان مابێ پشتگیری پێشمەرگە و خاشی کوردستانەکەین ئێمە هەموو کاتێ لەگەڵ دڵ و ڕوح و هەموو جامان لەگەڵ پێشمەرگەیە ئێمە کە لە ماڵ خەوتووینە خۆمان بزدڵمان لێرەیە چی کاتی هیچ پێویست کە ئێمە ئامادەین بێمنە بەرەکانی جەنگ لە بەرا پێشمەرگەکانمانە داوا لەخوای گەورە ئەکەین هەر سەرکەوتیان کات هەر بەرزیان کاتەوە ئینشەڵڵا لابەرامبەر دڵسۆزی خەڵک و سەردانیکردنیان بۆ بەرەکانی جەنگ فەرماندەی هێزەکانی بەرگری و فریاکەوتن سوپاسیان دەکات و ئاماژە بۆ ئەوش دەکات کە پشتگیری هاولاتیان بۆ هێزی پێشمەرگە زیاتر هانیان دەدات بۆ درێژەدان بە خەبات و بەردەوامبوون لە ڕاوەدوونانی تێرۆریستان هەروەک داوەش دەکات هاوڵاتیان سەردانیەکانیان بۆ بەرەکانی جەنگ کەم بکەنەوە لە پێناو پاراستن و کەمکردنەوەی مەترسیەکانی جەنگ سوپاس و پێزانینی خۆمان ئاراستەی کۆمەڵانی خەڵکی کوردستان بکەین پۆل پۆل ڕۆژانە خەڵک دێن سەردانی جەفەکەمان دەکەن لێرە تکام وایە ڕجایان لێ دەکەم ئەو سەردانە کەم بکەنەوە لەبەر ئەوەی زیان دەگەیەنێ بە جەفەکە قەڵەباڵغی دروستەکە هێزی پێشمەرگە خەریکی سەنگەر لێدان و مشول خواردنی جێگا و ڕێگاکانی خۆیانن داوایان لێ دەکەم لێرانە کە سەردانەکان کەم بکەنەوە ئێمە دڵنیاین لەوان پشتیوانی تەواوی ئێمەن بەبێ ئەوان ئێمە بە تاکید جەهبەکانمان پێناپارێسترێ بەڵام لێرەوە من دووبارە یەکەمەوە ئینشەڵا موەفەقە بن ئەوان سەرکەوتوو ئەبن نێن سەردانمان نەکەن بە زۆری کەمی کەنەوە زۆر زۆر سوپاسیان ئەکەین هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سەنگەرەکانی بەرگری بەورەیەکی پۆڵاییەوە وەستاون و بەڵێنیش دووپات دەکەنەوە هەرگیز ڕێگە بە دوژمنان نادەن پێیگڵاویان لە خاکی کوردستان نزیک بکەنەوە هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک وەقفی سونی و لێژنەی فتوا و ژمارەیەک لە مامۆستایانی ئاینی پێکهاتە جیاجیەکانی